تەواوی بەڕێوەبەرایەتییە گشتییەکان و بەشێک لە فەرمانگەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران لە بینای کرێدا مامەڵەی هاوڵاتیان و کاروباری میری بەڕێوەدەبەن، ئەمەش بووەتە هۆی ئەوەی ساڵانە ملیارێک و 500 ملیۆن دیناری حکومەت بە هەدەر بچێت. بەپێی خەمڵاندنەکان، ئەگەر ئەو داهاتەی بۆ کرێ دەڕوات بۆ دروستکردنی بینا و یەکەی ئیداری تەرخان بکرایە، ئەوا ساڵانە پێنج بەڕێوەبەرایەتی یاخود فەرمانگەی لێ دروست دەکرا و لە ئێستاشدا گرفتی کەمی بینا و کرێی مانگانە لە سنوورەکەدا کۆتایی پێدەهێنرا. ساڵانە حدودی ملیار و نیوێک زیاتر کەمتر بۆ کرێی خانووەکان دەچیت، ئەوەشیان بە سەبەبی ئەوەی سۆران سنوورێکی فراوانە چوار قەزا ئێستا پێنج قەزا لە خۆی دەگرێت و هەروەها زانکۆی سۆران و پەیمانگای پۆلیتەکنیکیەکان لە چۆمان و لە سۆرانیشێ ئەوانە کرێکی زۆریان بۆ دەچیت و سەرباری بوونی بە ئیدارەشی کۆمەڵێک دەوایری تر کرایەوە ئەوانیش بە تاکیت تا ئێستا بینایان نییە بینایان بۆ تا بینایان بۆ چا دەکرێت و شوێنیان بۆ تەرخان دەکرێت ئەوانیش ئێستا کرێچینە و پارەیەکی زۆریش بەوان دەچیت. بە تاکید باشتر دەبێت ئێستا لە پلانی کابینەی نوێمەوە ئێستا بەنیازن کە زەوی تەرخان کراوە لە بەری دێلیزیان ئیدارە بەرنمەیەکی وای هەیە کە زۆربەی زۆری هەم دەوائیرەکان لە شوێنێک کۆبکاتەوە هەمیش ئەقسامی داخلی دروست بکرێت شوێنیان بۆ تەرخان کراوە ئینشاڵا لە ئایندەیەکی نزیک دەتوانین ئەو مژدە بدرێ کە ئەو ئەو کریانە نەمین و بدێ بەڵام بە تاکید ئەگەر بینایی حکوم ببیت باشترە و داهاتیش وەکو خەرجیش لەسەر حکومەت کەمتر دەبێتەوە. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکانی سۆرانیش کە خۆیان لە بینایی کرێدان دەڵێت، ئێمە ئامادەین زەوی بۆ هەر بەڕێوەبەرایەتییەک یاخود فەرمانگەیەک دابین بکەین ئەگەر بیانەوێت بینا دروست بکەن. خۆی بەشێکی زۆری فەرمانگەکان و بەڕێوەبەرایەتی گشتیەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بەداخەوە لە کرێدان و ئێمە زەوی تەرخانکراومان هەیە کە کۆمەڵگای کارگێڕییە و هەر فەرمانگەیەک هەن هەر بەڕێوەبەرایەتیەکی گشتی پێویستی بە زەوی بۆ ئەگەر لەسەر بودجەی وەزارەتی خۆیان بۆیان دابین کرابێتن بۆی بینای دروست بکەن ئێمە ئامادەینە زەویان بۆ تەرخان بکەین. زیاتر لە 20 ساڵە ڕووبەری 70 دۆنم زەوی بۆ دروستکردنی فەرمانگەکانی میری تەرخان کراوە، بەڵام تا ئێستا بەشێکی زۆر لەو فەرمانگانە کرێچین و ساڵانە پارەیەکی زۆر لە بودجەی گشتی بۆ کرێ دەڕوات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.